بەچا سڵاوی خواتان لێبێ، هاتینەوە لاتان لە یاریێکی زۆر زۆر خۆشی، یاری مایکرافت پلیستیشن 5 ئیدیشن. جا جەماعەتی خۆشەویستان، ئەمڕۆ هەواڵی خۆشم بۆتان هەیە، هەواڵی زۆر زۆر خۆش، مژدەیەک بۆ پلی 5 و پلی 4 و ئێکس بۆکس. جەماعەتی خۆشەویستان، ئەمڕۆ ئەزانی چی هاتووە؟ ئیڤێنتێک هاتووە، سیزنێک هاتووە کە کواڵێتی ماپەکە جوان بووە، یعنی جاران زۆر ناشرین بوو، ئێستا جوان بووە. جەماعەتی خۆشەویستان، ئێمە کەەوە هەموومە چاوەڕێ بووین شتێکی وەسە، ناوەکەمان بنووسین بەسە. جەماعەت، ئێمە هەموومان چاوەڕێ بووین کە شتێکی ئاوا بێت، یعنی جەماعەتی خۆشەویستە، عالم لەسەر کوری زەویە بەتەما بۆ شەریکە شتێکی ئاوا دروست کرد، ئێستا دروستی کردووە. Ghast جەماعەت، ئەگەر وەکو ببین Ghast هاتووەتە ژیانەوانێ، یعنی Ghast دوو نوع Ghast. ئێستا Ghast ێکیان هەیە Nether خراپەکەی، ئێستا Ghast ێکیان هەیە تا هینەکەیە جەماعەت، دانەیەکە باشە، یعنی تۆی بچیتە سەری دانیشی پێی بڕۆی، یعنی یەتر ئەو هیو نایە. جەماعەتی خۆشەویستان، بەجدی زۆر زۆر quality مایکرافت جوان بووە. وتم کاکە، هاتم وتم با یاریکەم کاکە، بزانم چۆنە مایکرافتی لاتۆ، دەمێکە یاریم پێ نەکردبوو. وەڵایەتر هاتمە ناوە ئەوە update ی بۆ update م کردوانێ، ئەوەنە خۆش بوو. ئەوەتە جەماعەت، یعنی مایکرافت گۆڕاوە، بووە بە شتێکی کە سێری ئەم جەماعەت سی ئەو quality و دیقەیە سی سێبەرەکەی خۆ دەرەچێتەوە، بەس لێرەیانە ئاسە لە شوێنەکەیە دەرەچێت. سێری ئەم جەماعەت، سێری ئەو دیقە و quality و دیقەی ئاو شتانە. ئێستا ئێمە mod ێک دانین یاری پێگەین، ئەو village یش mod ێک دانین ترە mod ە mod ی سەرەکی بێت، بەس جارێکا ببرم بۆ لای village ەکە بزانین چی تێ. جەماعەتی خۆشەویستە، یعنی تر Ghast ە دۆزینەوانێ، یەکسەر چین Ghast ە دۆزینەوانێ، کە Ghast مان دۆزیەوانێ ئێتر ماڵیەکەین و پشتوێنەکەی سەریە دۆزینەوە و پێوێکەین و ئێتر توانین جەماع پێی بڕۆین. ها جەماعەت، سێیکە لەو دیوە ئاوەکە دەرەچێتەوە، سێبەری دارەکە دەرەچێتەوە. یعنی ئەم شتە نەبوو لە مایکرافتان نەبوو، سە شریکە بۆی تازە کردەوە، بۆی جوان کردەوە. سی ئاوەکەکە سالم ئاو بوونە ناشینە وانە جەماعەت، زۆر زۆر جوانە. ها سینە ئاوەکەکە، بزانم ناو ئاوەکە چی لاتەوە. ئاه برا، تۆ سێریگەن چەند جوانە، وەڵڵی شتێکی زۆر جوانی کردووە مایکرافت. یعنی ئەو شەریکەی کە ئەمەی دروست کردووە بەجدی زۆر زۆر جوان بووە. جەماعەت، ئێستا با بڕین خانوو بێدوشت بێنین دروستی کەین و خانوویەک جوان دروست کەین بۆ خۆمان و سێگە. بەس torch و شتەکان نازانم نەگۆڕاوە، مەڕوشتەکان هەستم پێ نەکردووە بگۆڕێ، بەس دیقە و quality گۆڕاوە. زێ iron golem ئامانش گۆڕاون، ئەمانش گۆڕاون. ئا سێبەرەکەمان دەرەچێتەوانێ جەماعەت، سێبەرەکەمان دەرەچێتەوە، ئەبینین کاکەم خۆشەویستان. بازانین چی بکەین، ئەمە بێنین. کە ئەمەمان هێنا بەس ئامانە ئەگە نامێ بشکێ جارەکە ئەنەشیانم ناوێت. بە جدی دیقە و quality هەر زۆر زۆر جوان بوو، ینی لە چاو جارانیکە ئاگە جەماعەت دڵم تاقیە، زۆر ناشرین بوو جارانیکە. تو سی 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 ئەها سی و دیقەیە. یاڵا گاگا، بەس لەم season ە لەم part ەیە، ئەمە part ی یەکە، لەم part ەیە ناتوانین بڕۆین mining تان بۆکەین، ئیشەڵا بۆ part ێکیگە mining و شتان بۆکەین. با جارەکە خواردن کۆکەینوانێ. ئا iron golem ەکانیش تۆزێ هەست ئەکەم quality یان گۆڕاوە، ئەسن شتە هەر گۆڕاوە. من بەلامە ئاو شتەکان زۆر جوانن، یعنی تر ئەمانە بشوێن سە دارشتێنی pickaxe و شت دروستەکەین، خانوو دروستەکەین، شتی زۆر جوان دروستەکەین. جەماعەت خۆشەویستە، یاڵا کاکە گیان، وەڵای جەماعەت من خۆم تەسەورم ناکرد ئاوا مایکرافت ئاوای لێ بەیانی، بەجدی تەسەورم ناکردی. خۆرەکە ورە شەوقی زۆر بە جەماعەت، چاوم کوێر و شەوقی خۆرەکە زۆر بوو. ها ئاسن شتەکانیش دیقەتیانەی بە بڵۆک ئەبێ گۆڕابێتن، دڵگوشتەکانیش تۆزێ گۆڕاون، skin ەکان گۆڕاون. با بڕۆین خێرا خێرا خێرا، ئەمانم بەرێ، ئەم 28م بەرێ، crafting table ێک دروستکەین. ئەمە بێنین کاکە، من لێرە دانین جاوکوێم. چلکە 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 بێنین هەتاکە بزانین ئەمانە دروستکەین جەماعەتی خۆشەویستان ئەنجامانە لاوی کاکە ئەمە بێنین لەگەڵ ئەمە و ئەوە. من ئاوا هەموو جارێ ئاوا شت دانم کاکە، نازانم ئێوە چۆن دایانێن. Crafting table ەکەش گۆڕاوە، جارێ با بڕێن خانووشە دروستکەین. ئاه برا ئەوە هینە تازەکەیە، کوانێ ئەو دارەکەیە. دەکەوینە ناو ئەشکەوتەکەوە. سە بەم دارە خانووی جوان دروستەکەین، خانووێک دروستەکەین تا بتوانین جارێکا لی بژین. اینجا کنێم بەڵام شتی زۆر خۆشە این جەماعە، بەس جارەکە ئێستا بە پەلەی هەمی ناکەین. دەی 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 با بشکێنم. ها جەماعە لەم دیوە خۆرە دیارە چەند جوانە، بەس سەیریکەن. ئەها ئا سێبەر جەماعە لەو شتە نەبوو، یعنی ئەو شتە نەبوو لە مایکرافت، ئێستا گۆڕاوە. لا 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 کاک گیان کاکە گیان با بڕۆین نەزانی چی بکەین. ها ئاوەکەش مڕانە مەڕەکان جو گۆڕاون، هەمیان گۆڕاون جەماعەت. 48 دار عەیب نییە، زۆر زۆریش باشە. 48 ئەبێ زۆری کەین، 48 بیکەین بەش زۆرتر. جارێ خواردنمان هەیە جەماعەت، 62 داناییمان پێیە. شووتی یاڵا کاکە دەی دەی بشکێنم. ئێ ئەمەش بێنم، اینجا ئەمەش، اینجا بزانم چەند دارەکە. 38 32 کە بە 64 16 تەواو عەیب نییە. لەکوێ خانوو دروستکەم ئەوە نازانم، لەکوێ خانوو دروستکەم. ئەمە هەڵای village ەکان بۆی ها لای village ەکان دروستی ناکەم جارێکە باشە. وەڵای لای village ەکان دروستەکەم، هەر لێرە دروستەکەم. گۆڕاوە حالمەکان گۆڕاون جەماعەت، سیکەن ئەگەر دیقەت بن. ئەها زۆر گۆڕاون لە مشتەکان جەماعە بەرزی. سبا خانووەکە دروستکەین، بەس ئەمەیە گاز دۆستمەوە. گاز گاز لەکوێیە؟ وازانم لە Nether هێلکەیەک هەیە، هێلکەی ghast، هێلکەی ghast هەیە تازە بۆ یاتەوە. هێلکەیەک هەیە لە هی ghast ە، بێ بڕۆم ئەوە بێنم و ghast revive کەم و ئاوی پیاکەم هەتا ghast revive بێتەوە. کە revive بۆ یان جا تۆزێ بەچیە لە مناڵێن جا کوێ دوای گەوری کەم بە خواردن و شت تا گەورە بێت و لە دوایەوە مالی کەم و پشتێنەکەی سەری بدۆزمەوە، خێرا گاز مالی کەم بۆی بتوانین پێ فڕین. بەس جەماعەت خۆم تاقیم کردو، یەکجار تاقیم کردو بە creative هێنام، وتم بزانم چۆنە فڕی، چۆنە و چۆن نییە. هێنا کاکە گیان وەڵی تۆزێ لێ خوڕین و قورس بوو، قورس بوو. ها کار پێڕێ قورسە، تۆزێ قورسە پێڕێ، بەس بە جدی چێژی هەیە کە لێخڕی، چێژێکی زۆر جوانی هەیە، زۆر خۆشی هەیە. جابامانە برینە سەر کاکەم ئەنجامە بێنین، ئەمەش بێنین کاکە، با خانووەکە دروستکەین جارەکە. لێرە 1 2 3 4، 1 2 3 4. ئەوە تۆزێکیش گەورە بێ کاکە، شتی جوانی لێ دروستەکەم هەتا بتوانم خانووەکەم. با تۆزێ گەوری کەم، قەیناکە با زۆریش بچووک نەبێ کاکەم، گەوری یەکەم بەشی خۆی گەوری یەکەم کاکە، با بچووکیش نەبێ. بینەرە خۆشەویستان ئێوە وتبووتان با کاتێ خانوو دروستەکەی با تۆزێ گەورە بێ، بەسەر چاوە بە قسەتان دەکەین، ئەو تا ئێستا گەورەیەکین. ئەو نە عەیبی نییە کاکە، خۆ نە دووریشم کردو ئەو نە گەورەشم کرد، تاخوا لە بەسە. ئێڵا کاکە. ئینجا وەکوونێ دگاکەی با لێرەوە بێ. من هەتا ئێستا بە شەوە نەمبینیوە، بە شەوە بزانم چۆنە بە شەو. وەڵی دیقەیەکی زۆر جوانیە. ئینجا وەکوونێ ئەوە دروستی کەین. دێ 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 کاکە گەمە دروستی کەین، گەوری کەین. نا دنا وەڵی زۆر ناخۆشە سەقەتە بێ پێ و خانەوەکە سەقەت بێ زۆر ناخۆشە. هەرگاڵم زۆر خۆشە خانەوەکە و پێ سەقەت بێ. ئەگەڵام ئەم بشکێنین. ئەدی بزانم چەندێکمان پێماوە دار. وڵاستەکەم بەش نا بەش ئەکەیان نایکە ئەی نازان باوەڕ ناکەم بەش بکە حەزەکەم بەشکا کاکە دوعاکەن بەشکا جەماعەت کاکە Fortnite یش update ی بووە تۆ سێم کاتە هەموو یاریەکان update ی بووە وا وەڵا بەشیکە بە سەقفەکەی بەش ناکات بڕۆم سی ئەو دیقەیە ئەڵێ ئەڵا کاکە با بشکێنین خۆشەویستان وەڵای سەقفەکەی بەش نەگرن جا نێ خۆشەویستان هەر لە یەک کاتە هینەکەی بۆ هاو هەر لە یەک کاتە update یان بۆ هاو Fortnite و Minecraft بەس جارەکە ئەمیان سەعات یەک بوو بۆی هاو season ەکە season ەکە سەعات یەک بۆی هاو ئەم. یەڵڵا جەماعەتی خۆشەویستان لێدی با بشکێنین با بشکێنین ئێستا زین چیەکەین خانوێ دروستەکەین بێدەکەمان دانین ئەخەوین ئینجا پرۆژەی کەم بەدەستەوەی پرۆژەی کە بە خێرا سەقفەکەی دروست کەم یەلا کاکە سەقفەکەی بەشکا زۆر باشە بێت بەس سەقفەکەی بەشکا دوعاکەن بەشکا کاکە جەماعە دوعاکەن بەشکا. ئەرەوەڵا بەشەکە جەماعەت بەشەکە بەشەکە بەش ئەکات ئەرەوەڵا بەشی کرد بزانین خانەکەمان چەندە جوانە یەڵا جەماعە لە comment ا بنووسن گە خانەکەمان جوان بوو بنووسن جوانە گە ناشرین بوو بنووسن ناشرینە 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 ناشرین ئەڵێم ناشرین ئەرێ دەی ئێ ئێ ئەگەر ئێ ئەنجا وەکونێ درگامە جەماعەتی خۆشەویستان درگام بەرێ. خانەوەکەم جوانە تەرەرە وەڵا خانەکەم جوانە عەیب نییە جارێکا بۆم کاتە عەیبی نییە. ئینجا وەکنێ chest chest ێکم بەرێ chest ە دانێم مانی تێکەم برسیمە بێ ناخۆم خێرا نانێکی بخۆم شووتیە شتێ بخۆم. شووتیەکە جەماعەت خۆشەویستان شووتیەکەم بەرێ. یەلە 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 بەخوا دڵم زۆر خۆشم season ەی بووە جەماعەت خۆشەویستان هەر لەگەڵ ئەم season ەی بووە من دڵم فڕی. یەڵا ئێ کاکە گیان عەیبی نییە. بۆسە بۆسە خۆ شەوم نەبینی با نەخەوم جارەکە مێ بزانم شەو چۆنە کاکە لێرە. دەی خێرا بەرەوە بە شەو شەو مانگوشت کوە مانکەڵە زۆمبی چۆنی زۆمبیەکان وەک خۆیان XP یەکان گۆڕاون level ەکان گۆڕاون جەماعەت. جا تۆ سێریکە سێریکە جەماعەت کە جوانە. ئەڵڵا ئینم دەستکەوت جەماعەت بەس سێریکەن بەس تۆ سێریکەن ئەڵڵا چێژ ئەونە لێ وەرەگرم چێژ ئەونە وەرەگرم لێی. حەج جەماعەت دڵم زۆر خۆشە پێ ها چێژ لێ وەرەگرم چێژ خۆتان چێژ لێ وەرگرن بەس سێری ئەو دیقەیە کەن بە شەوە شەو جارەکە torch ەکانی هەر زۆر جوان بوون زۆر زۆر بەس بۆیە بە بەیانی ئەدی بەیانی ساعت حوت بەیانی ساعت حوتە و دیقەی دەرەوەگەن سی دیقەی دەرەوەگەن ئەنجا با ئەمانە بکوژین. سیکە ئەگەر تۆ زۆرە creeper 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 وازانێ ئێمە جەم وەرگین creeper تۆ بۆ وازنانی creeper ئەم با بشێنین بڵێم بە کوڕەکان پڕکەینەوانە کاکە ئادی گوێ مێرە وایە بەدەست ئەم creeper و ئەرە کاکە تۆ بۆ وازنانی ئەنێگە گوی تێکرد کاکە. ئێستا بچین pickaxe ی هین دروستکەین چۆنی؟ بێ پرسیکی خۆتەکەی بە ماڵی منە؟ بەخوا بۆ چیە جەماعەت؟ زوو نەخەوتین ها درێ خەوتین. Skeleton ەکان گۆڕاون. ئاه یان creeper ە یان skeleton ە یان زۆمبیە. ئەس نایان کاکە ئەس نایان. ڕەحمەتی خواتان لێ بێ. بڵۆکەکانیش بلۆکەکانیش هەتا بڵێ گۆڕاون. ئەڵا کاکە با تۆزێ بشکێنی. ئێ ئەمانەشیان pickaxe و شتی iron و شتی پێ دروستەکەمەوە خەڵوزیش iron ی چی pickaxe ی هین دروستەکەم کاکە بەردوو شت. یاڵا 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 جەماعەت ئەوە چی ئەو شتە؟ سێبەرە سێبەرە کاکە سێبەر. یاڵا یاڵا جەماعەتی خۆشەویستان گۆڕاوە گۆڕاشە گۆڕاویشە. ئێ جەماعەت بزانین ئەمان دروستەکەم بۆ شتێکمە جەماعە شتێکمە بۆ ئەوانەی ئەەکەم سە پێتان لەم شتەکانی شتێ جەماعەت یەکەم یان تۆرچە بەس جەماعەت ئێکسپیەکان زۆر زۆر گۆڕان ڕووناک بوونە بە دیقەتی بن ئێ ئەونەش باش کاکە یەک نیامان شکانێ چەند بلۆکمان پێ جەماعەتی خۆشەویستان بلۆکمان کەم پێ زۆریش کەممان پێ زۆر زۆر بلۆکمان پێ نییە بلۆکەکانمان کەمە کەم یاڵا جەماعەت خۆشەویستان شەریکە خۆی بەتەما بوو ئاوا دیقەی مایکرافت جوانکە بەس جارێکا جوانی نەکرد هەتا شەهین خۆی دروستی کرد خەڵک خۆی دروستی کرد دکە خەڵکیش خۆی دروستی کرد ئێتر ئێستا پێویستیان نییە لە هەنێک کەسی شەیە نازانێ بەوە بیکە چونکە ئەو شتە بە کۆمپیوتەرە کرێ خەڵک بە کۆمپیوتەری خۆیان دروستیان کردووە بەس سامە شەیکەی ناوێتی بەس بۆ نازان بۆ بایل چۆنە بە دوای گلینی مەگەن جەماعەتی خۆشەویستان من نازانم لە بوو بایل ئەدلیە زانم شت چاکەم و بەرنامە شتان بەس نازانم چۆن ئەم دیقەیە هێنێدرێتە سەر هین مایکرافت بەس بۆ پلیسێشن و پلیسێشن 4 و پلی 5 و پلی 6 و پلی 5 سلیم بۆ ئەنامی هاتووەکە یلا یلا خێرا خێرا ئە کاکە بلۆک وشتیشمان هێناوە بە ئەمانە هەمیکەینە ناوە ئەمانەمانە چوار دانەکەمان ئەوێ ئەمەمان هەر هەمی ئەوێت ئەوەشمان ئەوێت و تۆرچەکەشمان ئەوێت لەم خەڵوزەکەشمان ئەوێ کاکە ئەمە هەمی بێنی ئەمە هەمی بێنین یەک دوو سێ چوار پێنج شەش حەوت هەشت نۆ 10. عەیبی نییە. هێنم پێ نەما کاکەم چلکەم پێ نەما. ئێوەشم دروست کرد ئەوشم دروست کرد چلکەم بەشیەوە پێ نەما. یەک چلکە عەیبی نییە دێ سا ڕۆ یەک چلکەکە شێنم. دێ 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 ئەوە سێ چوار پێنج شەش دانم هێنا. دێ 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 ئێ ئینجا وەکونێ چلکە چی کەشم ویست تەواو ئەوە و ئۆ ئەم نوعە دارە لێرە نییە تخوا ئەو نوعە دارە کاکە لێرە هەیە ئەدەی ئەو نوعە دارە لێرە نییە دا ئاوە تاوەتە لەو بەرەوە تا تا لەو بەرەیە کاکە لەو بەرەیە زیرە ما پێ مەگە ئەو نوعە دارە لەو بەرەیە یەکسەر خۆ کەرە ناو ئاوەکە بە کورە زیڕم کرد بە قورئانی جەماعەت بەو خۆ زیڕم کرد. یاڵا یاڵا ئەوە دوعا دارەک ئێ ماڵ شتەکەمان لێ ون نەبێ باوکە گیان. دێ خێرا خێرا لەو ئەشکەوتە ماشەڵڵا. زۆمبی گیان هاتی بۆ لای من تاگاتێ ئێرەمرێ. بە قورعان نەمرد دەلا چۆ دە بمرە بمرە بەخوا پیسە تیم نەمرد. جماعە لاگەتان لێ بوو نەمرد بەخوا. بەس بچم خێرا بێ بڕۆم بلۆکی نێزەر بێنم بلۆکی نێزەر هەتا جارێکا جەماعە زۆرمان پێچێت تا گاستەکەی هێنی گاس گاسێنینە شاری خۆمانەوە زۆرمان پێچێ جارێکە چونکە لە نێزەرەیە جا نێزەری ژەونە ئاسان دەست ناکەوێ ئاوەتانێ بەس وا بکە سێدارەکەم هێنابێت تەواو سێدارەکەم هێناوە چلکەشم پێ. یەڵا کاکە ئەمانە هەمی لابێن ئەمانە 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 لا من بەشتی زۆر عاجبم جەماعە بەخۆ ئەم سێدارەم جارێ ئەم سێدارە لاچێ ئەم سێدارە لاچێ ئەمە بەرێ بیکە بە چلکە. چلکە، ئەم چلکەم بەرێ. ئینجا ئەم دارەمان بەرێ، ئەم خەڵوزەیە شتەکەمان دروست ئەبێت. ئەومان بەرێ شتەکە لێرە دانێ. تۆ سیچە جوانە. جا با ئەمە بشکێنین، ئینجا سێریکەن، ئینجا چێژی لێوەرگرن. ئەمە بێنین، ئەمە ئاوە داینێن، ئاوە داینێن ماڵەکەمان تا ڕووناک بێتەوانێ. ئەتۆ بڵێ ئەمە بکات. ئەمە جەماعەت پێشتر شتێکە بوو ئەو کردە دەستەوە، زۆر خۆش بوو، بەس ئێستا نییە. ئێ جەمانە بێنی، ئینجا ئەمە بێنی کاکە، و هەروەها ئەمە و ئەوە. ئینجا سێرکەن چ جوانە، چ دیقەیەکی خۆشەویستان. ورۆ چییە؟ من ئاگام لە خۆم نەماوە، خەریکە ئەمرم و بەزیمە من. ئەوەتانە جەماعەت خواردنشتیش حازرەکەین بۆ پارتی دوو، ئەچین بۆ ئەشکەوت ماینی نەکەین، شتە دۆزینەوانە. بەس با جارێکە بڕێ خواردن دۆزینەوانە. ناچم دارێنم ژێرەکەی پێ جوانەکەم وتەوە. ئەوەتانێ وەڵی بەلای خۆم شتێکی جوانە، ئێوەش لە کۆمێنتا بنووسن. وەڵای سێ جاران زین گاز تاتۆتە بەردەم. جارە با بڕێن بلۆک و شت بێنین، بلۆک نا، لەم نوعە دارانە بێنین کویکین و هەتا ژێری خانۆکەمان جوان بکەینین. ئی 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 ئێم کاکەم، یاڵا دەی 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 ئێم. بامانەکەین بزانم چەند ئەوە هێلکەی. ئەله هێلکەی هینمان دەستکەوت وەسڵا وەزەم هێلکەی نانەوەزای هێلکەی گاسە، بەس هێلکەی هینمان دەستکەوت. ئێمە هێلکەی گاسە زای چۆنە؟ هەر هێ هەر لە گاز خۆیە چێ، بەس گاز وشک بۆ وشک. بەس بوەسن جواب نێم دارە بێنیم بزانین چەندێکەکات. ئەوناکە عیبی نییە. بەسە چلکەم بەرێ، ئەو چلکەم بەرێ لەگەڵ ئەمەیان بیکەم بە هین کاکە. ئەوە ئێ ئەومان کرد ئێ ئەنجا زای چێکەین بۆ سەبام درگەوشتە داخ کاکە، سێ و سێبەری هین و درگایە. یەڵا ئەشکە جارێکاوە ناکەم. ئێ ئێ ناشێ کاکە، زێڕم کردوان زانیە شتێ. یەڵا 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 کاکە، دی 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 وازانم وەش ناشکێ، بێدەگەش ناشکێنە. ئێ ئەنجا ئەمە بێنین، ئەوە لە ژێریان دانین. با خێرا ئەمانە دانین، دوای ئەمانە ناتوانین دانین. ئێ کاک ئەمە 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 جا درگاکەش بشکێنین. کوانێ درگاکە؟ ئەمە بێنینە ئێرە جەماعەت خۆشەویستان. ڕووچی بوو؟ وەشکەوتە نەوەڵا، وەشکەوت نەبوو. ئەنجا سەری ماڵەکەماکەن جەماعەت خۆشەویستان، جوانە، بەس سەقفەکەش یەکەم ئیشەڵا بوو. جارێ سەنە ئێستا دارم پێ نییە بووی. ئەمانە بێنین، ئەمانەکەینە ئەویە. خوا بزانم ئەم هێلکەیە شکێ جوسکی تیایە. نەوەڵا جوسکی تیا نەبوو. ئەزانی چی بکەین جەماعەت؟ بۆس ئەمەوێ ئەویا پڕکەمەوە، چونکە ئەویا زۆمبی تێچە، زۆمبی respawn ە بێت و دوایین جەماعە ناخۆشە بێ. با خێرا ئەویا هینکەمە تا زۆمبیم ناتوانێت بێت، ئەویا پڕیکەمە بۆی ئەوی کە پڕم کردوێتر. بەس کاکە کاتێک creeper م بینی نابین بترسم، چونکە نابێ بڕاکەم لە دەستی ڕاکەم لە دەستی creeper ەکە خراپتری لێ خراپترە بێ جەماعەت. یاڵا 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 ئەمانە شکێنین. ئەمانەمان شکان. اینجا بینی لەگەڵ ئەو قڕانی ژوورەوەیە. ئەنە قوڕەکان قوڕە جەماعەوە لای تازێک ئینە بەیانی زۆمبی شتە. ئەلە ناخۆم بۆ ئەمەی لێ کاکە. جا جەماعەت سێری کەن ئەوە خانووەکەمانە ئەو خانووەکەمانە جوانە یان نا لە comment ا بنووسن تخوا. بەشەوە بەزی quality ێکی زۆر جوانیە بەس چاو کوێ بچاو سیگەن جەماعەت سی دەرۆشکەن سێر شتەکانە با بخەوین. بەزی دەشی ئەو سەرکێ دوو شتەکەم دەشی دەستی دەستی ئەو شەریکەیە دەستی خۆش بێ ئەو شەریکەی کە ئەم quality یە ناوە یا مناخەوێ وڕە خەوتی ئەم بیری چیمە کاکە زۆمبیەکە ئەمری ئەڵێ عایش عایش. یەڵا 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 بامانە هینکەینەوە پڕیکەینەوە کاکە زۆر ناخۆشە بێکە ئەیە زۆر ناخۆش بێ کاکە لەبەرەوەی بەخوا بکە زۆمبی تێنەچوو بێ مێشکمانە بالا ناویە ئیو ئیو دەنگی زۆر ناخۆشم هەوڵێ گاز دۆستمەوە گاست گاست دەست جەماکەی گوژی ئەوە ناکە ئا ئا دەنگی بەرشە بەرزەکە. أعوذ بالله من الشيطان الرجيم. گوێتان لەو سەوتە بوو؟ جەماعەتی خۆشەویستە و چی بۆ سەوتە لە جارەکانی کە من ئەڕۆم ئەوە چییە سحربازەکە چیەکە لێرە دەنات خوا لای جەماعەت من ناخەونم پڕگەم ئێستا چمە گوژم بە زۆڵای بۆ لێرەیە بووی تێرە بەچی بەچی هاتی بەچی بێ منەوە ڕووناکەم و کاکەم ڕووناکە نێ بۆ خۆم باشەوە سفریم تەسوتێن ماوەرەکە ئاوەرە وەرە وەرە ئاوەرە وەرە ئارە وەڵا کوشتم ئەرە وەڵا بزانین چی پێیان یاڵا شتی پێیان شتی پێیان کاکەم شتی خۆش پێیان ئەڵڵا پێنج redstone و لەگەڵ هین خوێ دوو خوێ زانین چی بکەین با بڕۆین دەرەوە ڕووناگەین بەجدی دەرەوە زۆر هین بووە زۆر زۆمبی شدیە ئێستا بێ دەرەوە تۆزێ ڕووناکەم و ئەم چوار و دەوری خۆم ڕووناکەکەم و تا زۆمبی تر نەیەت کاکە باش نییە؟ بەڵام چوار و دەوری خۆم ڕووناکەکەم و چوار و دەوری کە ڕووناک ناکەم لەجێگانی خۆیان هینن نا هینی لێیە ئەدەی ئاوەکەش زۆر جوانە بەخۆ من داڵغم لای و ئاوێ جارەکە وەڵای تو نیمە ها تو نیمە. جەماعە سێریکەن جەماعەتی خۆشەویستان زۆر باش باسە لێرەیە ڤیدیۆکە کۆتایی پێبێنین خواتان لەگەڵ هەتاوەکو ڤیدیۆیەکی کە بەڵام جەماعەتی خۆشەویستان بیرم چوو بڵێم بیرتان نەچێت like کەن subscribe کەن share ی کەن بۆ هاوڕێکانتان خواتان لەگەڵ هەتا ڤیدیۆیەکی دیکە.